لناو چه جاجاکانی هرمی کردستان کردانوکان بردوام یانەیە گژی هێرش و زیندانی کردنی هاوسەرۆکەکانی هەدەپ سەلاحەدین دەمیرتاش و ڤیگن یوکزەداخ و پەرلەمانتار و کەسایەتی سیاسی و کۆمەڵایەتیەکانی باکووری کوردستان لەو چوارچێوەشدا ئەمڕۆ لە باشێری کەلاری ناوەندی ئیداریی گەرمیان خۆپیشاندانێکی بە فراوان بەڕێوە چوو. خۆشبەختانە بە تایبەتی ئەم جارە لە دەڤەری گەرمیان هەموو لایەنەکان تێکرا هاوڕان لەسەر ئەوەی کەوە ئیدانەیەکی توندی ئەو ڕفتارانەی ئاک پارتی و ئەردۆغانی دیکتاتۆر بکات بەرامبەر بە ئەو ڕۆشە لە باکوور تێپەڕێ بە تایبەتیش بە بەرامبەر نوێنەرانی گەلی کورد لە باکووری کوردستان دێرە و ڕفتارە ناشرانەی تورکیا دووبارەیە کاتۆ بەرامبەر گەلی کورد زەرورە ئێمە وەکو کورد ئیدانەی ئەو جۆرە ڕفتارانەی تورکیا بکەین و دژایەتی کردنی گەلی کووردە حەقی ئێمە وەکو کورد هەمومان بێ جیاوازی عزابی سیاسی هەمومان دژی ئەو ڕفتارە ناشرینەی تورکیاە هیە کەڵوێز بین و بە تونسری شێوەی ئیدانەی بکەین. پێویستە هەموو گەلی کورد ڕاپەڕێ بۆ چالاکی بە هەموو هێز و توانایەکەوە چالاکی بکرێ بۆ ئازادکردنی ئەو هەڤاڵانەی کە ئاکەپە دەستگیری کردوون و پێی وایە کورد بەوە دەستەمۆ دەبێت. ئومێدێکی زۆر گەورەم بەوەیە کە پرسی کورد ببێتە پرسێکی نێو دەوڵەتی چونکە ئێستا زۆربەی وڵاتانی جیهان پشتگیری دۆزی کورد دەکەن لە ڕۆژئاوا و لە باکووری کوردستان بەوەی شەکە هەڵوێستی تازەی ئەڵمانیا و فەرەنسا و هەنێ دەوڵەتی تر دەری خستووە کە ئەم پرسە بۆتە پرسێکی نێو دەوڵەتی. ئەندامێکی کۆمیتەی ناوەندی حزبی شیووعی کوردستان بەشدار لە خۆپیشاندانەکە جەختی لەسەرەوە کردەوە کە لە تەواوی ناوچە جاجیەکانی هەرێمی کوردستان حزبی شیووعی کوردستان بەشداری لەو چالاکیانە دەکات کە تیایدا داوا دەکرێت هاوسەرۆکەکانی هەدەپ ئازاد بکرێن. هاوکات وتەبێژی ڕێکخراو حزبەکانی سنووری ئیداریی گەرمیان کە ئەمڕۆ بەشدار بوون لە خۆپیشاندانە جەختی لەسەرەوە کردەوە کە ئەوان داوا لە نتەوەیە گرتوەکان و یەکێتی ئەوروپا دەکەن کە بێنە دەنگ و هەرچی زووە ئاک پارتی ناچار بکەن کە دەستە سیاسەتی ڕەشبگیری هەڵبگرێ. داوای ئازادی بەپەلە بۆ سلاحەدین دیمرتاژ و هاوڕێکانی دەکەین بۆ ئومێدەوارین چیتر ئەو تونوتیژیەی کە لە باکووری کوردستانە و بەلایەن حکوومەتی یەک پارتی واکرێ ئەو ئەنجام و ئەو کارانە دووبارە نەبێتەوە و ڕسوای ئەو کارانەی حکوومەتی ئەک پارتی یەکەین بۆیە جارێکی ترەڵێین گرتن و ئەشکەنجەدان نەک بە شۆڕش و نەک بە شۆڕشی باکووری کوردستان سەردەکاتەوە بەڵکو گەڕوتینی ئاگری شەقامی کوردی بە هێسترەکە لە باکووری کوردستان. داوا لە نەتەوەیە گرتوەکان و یەکێتی ئەوروپا و ڕێکخراوەکانی مافی مرۆڤ دەکەین فشاری زیاتر بخەنە سەر ئاک پارتی بۆ دوای هێنان بە سیاسەتی ڕەشبگیری و هێرشکردنە سەر برایانمان لە باکوور. پەیامی کوردستانیان لە باشووری کوردستان بۆ ئەردۆغان و حکوومەتی ئاک پارتی و خوان موسڵیمین بەڕوونی ڕوون بۆتەوە و هەموو بە یەک دەنگ دەڵێن کە سیاسەتی ڕەشبگیری و دژایەتیکردنەوەی کورد لە کوردستانی باکوور خزمەت بە حکوومەتی تورک ناکا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.